سلاوتن لبه بینرانی عزیز و خوشویستی برنامه اسکرا لهر کوهن هیوا دارم حالتان باش بتو آماده بینینی که کتلا برنامه کانی اسکرا بن من یده محمودیم خوش حالم لگل هاو کارم سحرتیم یکی کتلا برنامه کانی اسکرا تان پیش کشکم عزیزان و خوشویستان امرو اولی منگیمه یانزه اردی بهشت روژی جهانی کرکاره امرو جا به همو ایوه کرکاران و زحمه کشان به همو آزادی خوازان به همو کارکنان و تلاشگرانی ریگای آزادی و برابری و سوسیالیزم تبریک علیم امرو کرکاران لسراسری دنیا تینمیان تا ادعانامه خویان علیه نظامی سرمایه داری و علیه فقر و فلاکت و گرانی و بیکاری و نداری و شر و کشتار و وحشی گریه که همو من امرو لصفحه بداخل و لصفحه تلویزیون کانی دنیا ابینین ابراز کنو و خوازیاری دنیایی که انسانی تر دنیایی که باشتر و زندگی که شایسته انسان بن نتنیا بو خودی کرکاران بو همو انسان کان لناو جامعه بن و هیوادارم امسالیچ کرکارانی ایران سر رای همو وحشی گری و سرکتو فشار و زوری هزه سرکودگرکانی جمهوری اسلامی و حکومتی فاشیست و زدی کرکاری جمهوری اسلامی بتوانن لشوین جورا و جورکانا بینمیان و ادعانام خویان علیه نظامی سرمایه داری و علیه ام رژیم زدی کرکاری و ام رژیم که ام همو فقر و فلاکتی بسر ایوی کرکار و زحمت کشا ده سپان و اعلام کنو جاری که تر بلین ام زندگی و ام جیانو ام وضعیت من ناویتو علیه ام وضعیت هزو نیروی خومنترین میانو و کتایی هنین بده صلاتی رشی سرمایه دارن ایزان و خوشویستان برنامه ام روشمن هر ترخان کردو با روژی جهانی کرکار اولی منگی میو و لمباره و لگل نسانین و دنیان و گتویجه کینو هیوه دارم نسانین و دنیان دنگی ام بیستید نسانین و دنیان سلاوتان لبیو اولی منگی می تبریک علیم منیش به ایوه و به هاوری سحر سلام عرضکم و اولی ما همه تبریک ایجم هر و روژی جهانی کرکار به تواوی کرکاران در سطح دنیا و کرکاران لی ایران و شارکان کردستان و هر دو مردمی شارکان تبریک ایجم هم لخمتان زور سپاس ممنون نسان نو دنیان اولی ما انگیمه هر وقت شارم کر امرو یانزه اردی بهشت و همو سالک لطولی 36 سالی رابردوا با وجودی فشار و زخت و زور و بگیر و ببند و عذیت و آزار و بانکردنی فعالین کرکاری و تشکل کرکاری کن بلام کرکاران لایران وازیان نهینا و تلاشیان کردوا به هر شوی پیان بکری ام روژه جشن بگری من فکرن کم ام سالیج مستثنانی لسالکانی تر ل وضعیتی پیش رو بو ایوه بعنوان کسی که نتنیا امرو روژی جهانی کرکار لطولی سال آخری که انعکاسی دنگ و اعتراض و نارضایتی کرکارانن به نوسینی اخباری هفتگی مبارزات و جنبشی مبارزه و تلاشی کرکاران و بلاو کردنوی دنگی کرکارانی ایران پیم خوشه لزوان ایوه جو فضای امروی شارکانی ایران ببینین و بزانین لسروبندی روژی جهانی کرکاره و یا امرو که یانزه اولی بهشت اوزعی شارکانی ایران لچه قراره اوزعی شارکان در دو حالتا یعنی دو چهره تو اتوانی لشارکان بینی بطه بعد شاری سنو تاران و چند جگه تر سقز هروها مهاباد و بدرجه مریوان و کامیاران هم دو حالتا شکلی که لجر به اصلاح پنهان لچاوی نیروهای امنیتی جموجوری که زور وسیع لشارکان بوجود آتوه که هن لتدارکی اوه که روژی جهانی کره کار برگزار بکن بلاخرات نشستگره کن تدبیرگره کن که بتوانن تجمعات بوجود بیرن اعتراض و کیفرخواستی روژی جهانی کارگر بنمایش در بیرن الهی که ترو و امرو شاهدین و دوسی روش گذاشته و مرتبن گسترشی پیا کردوا حضور نیروهای انتظامی و امنیتی لشارکانی کردستان به طیبت لشارستن حالتی که نسبتا حکومت نظامی بقیه و گردوا تعداد زور لنیروهای امنیتی به لباسی رسمی امنیتی و یا به لباس شخصی و لسطحی شارا بلاو بوند کنترولی خیابان کانکن ام دو حالت الان حالتی که التهاب و بسا اوضاعی که غیر عادی لشارکانا با وجود هاوردوه
اما البته حضور نیروهای جمهوری اسلامی شتێکی طبیعیه لە تەواو کشورهای استبدادیه و تایبەت لە ئێرانە لە زەفی 36 ساڵ گذشته هەروەها خۆتان ئیشارەتان پێکرد دوو سەف هەمیشە لە ڕۆژی جەهانی کرێکارە لە مقابلی یەکا قەراریان گرتووە یەکێ کرێکاران زەحمەتکێشان معلمان و مۆزبگیرانی جامعە بە پشتیوانی و حمایەتی مردمی شارەکان و لەلایەکی ترەوە پلان و حکومەت نظامی کردنی نیروهای ئەمنیەتی نظامی جمهوری ئیسلامی ئەمە شتێکی تەبیعیە و مردمی شارەکان کاملا ئاشکاراست و شاراوە نیە ولی وا ئیمساڵ متەفاوتتری کردووە ئێعترازاتێکە کە لە زیاتر لە 3 مانگ لەمەوبەرەوە لە سەتحی ئێعترازاتی کارگەریە لە سەتحی سەراسەریە و ئێعترازاتی معلمانە لە سەتحی سەراسەریەوە لە شارەکانی کوردستانە بەرگوزار بووە چەند مورد ئێعترازاتی گسترده معلمین بەرگوزار بووە کە لە شارەکانی کوردستانی شابە تایبەت لە هەفتەی گذشته زۆر وەسیع و بەربڵاو بوو یعنی لە زۆربەی زۆری شار و بەخشەکان و مناتقێکا کە مەدارسی تیایە ئەم معلمانە ئێعترازیان کرد و ئەساسەن ئەم فەزا و ئێعتسابات و ئێعترازاتێکە لە تولی 1 ساڵی گذشته بەتایبەت لە چەند مانگی گذشته مرتبن روبە گسترش بووە ئەم شرایطی مقدارێک زۆر متەفاوت کردووە بە نسبەتی شرایطی ساڵهای پێشوو لە ڕۆژی جەهانی کارگەرادا نەتیجە بکرەکەمەوە خودی ئەمە و بەتایبەت حتما ئێوە لە ئیدامەی سوالەکانتانا بەحسەکانە ئیشارەی پێکەن من فقط ئەوە ئیشارەکەم ئەقداماتێکی مشترەک بەتایبەت لە شارەکانی کوردستانە لە بینی معلمینە و تەشەکولهای نانوا و خەبازەکانە بۆ وجوداهاتووە ئەعلامیانداوە لەسەر ڕۆژی جەهانی کارگەر و یا تەشەکول حەفت تەشەکولی و بێسلا تەشەکولی کارگەری لە سەتحی سەراسەری ئیتلاعیانداوە خودی ئەمە خود بە خود هەر ئەقدامێ بکریێ یا نەکردێ جایگایەکی زۆر مهمی پەیدا کردووە لە ناو ئێعترازی کارگەریاوت بەتایبەت لە ڕۆژی جەهانی کارگەرا و ئەمە شرایطێکی ویژەتریشی هەروەها ئیجاد کردووە بەڵێ نەزانە نیان پێم خۆشە بەم قەتنامەیەکە لەلایەن تەشەکول و نەهادە کرێکاریەکانەوە فکرکەم ئەم لەلایەن ئەم تەشەکولانەوە ئیتحادیەی ئازادی کرێکارانی ئێران ئەنجومەنی سلفی کرێکارانی بەرق و فلسکاری کرماشان سەندیکای کرێکارانی نێشەکەری هەفتەپ سەندیکای کرێکارانی نەقاشی ئوستانی ئەلبورس کانونی مودافعانی حقوقی کرێکار کومیتەی هەماهەنگی بۆ ئیجادی تەشەکولە کرێکاریەکان کومیتەی پێگیری ئیجادی تەشەکولە کرێکاریەکان قەتنامەیەک لەلایەن ئەمانەوە منتشر بووە کە سەردێڕی قەتنامەکە ئەمەیە بژی ئیتحاد و هاوپشتی جیهانی کرێکاران پتەوتر بێت ئیتحادی کرێکاران معلمان پەرستاران نەهاد و تەشەکولە مستەقلە کرێکاریەکان بەرەو پێشەوە بۆ ئێعترازی یەکگرتووانە و سەراسەری بۆ کۆتایی هێنان بە سیستەمی مەعیشەتی ئەمە بانگەوازی ئێمە تەشەکل و نەهادە کرێکاریە مستەقلەکانە بە بۆنەی یەکی ئەیارەوە بۆ خەڵکی زەحمەتکێشی ئێران پێم خۆشە نەزەری ئێوە لەسەر ئەم قەتنامە بزانن پێدوایە ئایامە تەفاوتێک یا شتێکی متەفاوتترە لە ئەوەڵی مانگیمەکانی کە تا ئیستا بوومانە بە نەزەری من شتێکی متەفاوتترە خب ئێمە لە تاریخی جنبشی کارگەریە لە شارەکانی کوردستانەوە بەتایبەت لە سەتحی سەراسەریە شاهدی نەوعێک لە هاوکاری و ئیتلاعیە و ئیعلامیەهای مشترەک بووگی پارەکەش وجودی بوو ساڵای پێشوش ئەم ئیتفاقە بە دەرەجەیەک کە وەلێ وسعەتی حەفت تەشەکولی کارگەری و ئەم تعدادە لە فعالینی کارگەری بە یەکەوە بتوانن لەسەر مطالباتێکی مهمی ئیمڕۆی جامعەی ئێران نەک فەقەت مەربوطە بە معلمین بە کارگەران بە پەرستاران بەڵکو بە تەواوی شاهروەندان و مردمی ئێران بە میلیۆنها نەفەر سەرنوشتی مردمی ئێران ڕەبتی پەیدا کردووە لە نەتیجە مهمە و ئەم نەوعەدا ئیتحاد و قەتنامەی مشترەک بە نەزەر من نیشانەدا کە جنبشی کارگەری و فعالینی کارگەری واردی فازێکی جەدید و تازەتر و قەدەمی ڕووبە جلۆتر بەرتر چووگن بۆ ئەوە کە بتوانن لەسەر مەسائلی ئیمڕۆی مهمی ئێعترازی تەبەقاتی لە ئێرانە تەأسیراتێکی تعینکونەندەتر دابن بە نەزەر من جایگایەکی زۆر مهمی ئەس ئەم قەتنامە دەستیان خۆش بێ تەبریکیان پێژن خودی ئەم قەتنامە سادرکردنی ئیمزاکردنی بە عنوانی هەفت تەشەکولی ئاوا
وفعالين كل دو يا جمهور وأم تسليم يعني قر خدي أما جورترين ويا أتوان بيجم يكلا مهمترين مراسمي روج جهاني كارجر بو هيامي كي مهمي بو خدي أما أكسيون واعتراض كي وسعي بخش هاي مختلف في نوع فعالين كارجر يا برابر بنظامي جمهوري إسلامي برابر با دولت و کارفرما و ریاضت کشیگ اقتصادی که لبند بندی ام قطنه مگر ازیات لشانز بنده اشاره پیکراوه به نظر من خودی اما نفسی ام قطنه اما جایگاهی که ویژه هست و خودی اما اتوانید دلگرم کننده بید و مردمی شارکانی کردستان و کارگران به عنوان اقدامی که زور مهمی تاریخی لتاریخی جنبشی کارگری ایرانه و لتاریخی کیفرخواستی کارگران برابر با نظام سرمایه داری و دولت و کارفرماکان به دست یو بگرن به عنوان اکسیونی که مهم در روژ جهانی کارگرانه چاوی لیب کن و لعین حالا اما امیدوارین بیتا مستمسکیک محملیک وسیلیک بو بتوانید بخشکریکی زورتری نو جنبشی کارگری و فعالینی کارگری جمع که کروا که لگذاشته توماری 40,000 امضا بو اما بتوانید اقداماتی که زور مهمتر لخوی و نشان با که البته اما لنتیجه خودی اما اقدام ام قطنامه که و ایجم اکسیونی که مهمه شاید وین روژی 8 اردیبهشت تعدادی که زور لفعالین کارگری لبر مجلس تجمع یان کرد خود مضمونی ام قطنامه یعنی قرائت کرد و دایم به نمایندگانی مجلس و اما به نظام اقدامی که جدیده لاعتراض کارگری به تایبت لسردمی روز جهانی کارگر بله نسان ادنیان اشاره دن که به اعتراضی بر مجلس دخنمش چندان العكس كان من هي لو تاقي فرمان افكم نشان يدن ولا عين حاله ام قتنا ما حفده ماديه للا ينكر كار وتشكل كار كان ولا بر مجلس چن روز لمبر خوين راي و بلام بو امر نسان دنيان سر راي فشار و زخت و زور و دستگیری کن تا او جگه من خبر کنم تعقیب کرده تا ایسته بده خوا هیز سرکودگره کنی جمهوری اسلامی دوینه با 5 ساعت جعفر عزیز مزاده هم دستگیر کرده محمود صالحی لشاری سقز دستگیر کرده ابراهیم مددی و داود رضوی لسندیکای کرکارانی شرکتی واحد دستگیر کرده لن براو ایو اگر اطلاعاتک تان هیا بو بینرانی باش باز کن لمزیاتر و یا برحال سوالی اصلیشم اویا که امرو اگر مراسم کانی روزی کرکار با وجود فضا سرکودگرانه که با وجودی آنها ولو برگزار نوید پتان وایا چه نشانه چیه و یا اگر برگزار بیل استرحی آجور که انتظار اچه بر حال چه وضعیتک با وجود تره؟ حالا من فقط به دستگیر شدگان پدرام نصر اللهش اضافه کنم که ایش در سال شونشینی که بوگا که نیروهای امنیتی چوگن دستگیریان کردوا در هر صورت اول بم دستگیریگره کوتا اشاره بکم اما مسئله که آشناس در نافعالینی کارگره پدیده که غریب نیه که شرایطی که وحشت و رعب و نگرانی با وجود بره همیشه شگردی نهادهای امنیتی و دولت جمهوری اسلامی هم بوگا لسروبن برگزاری روز جهانی کارگرا یا روز جهانی جنا و اقداماتی که و تجمعاتی که قرار برگزار بید حمله ها که سر زندگی فعالین کارگری فعالین اجتماعی فعالین عرصه جنان و دستگیر یعنی که و فکر که تو بم وسیله اتوانه لتیجی و رادیکالیزم و شعارگری ام اعتراضات کمو که در نتیجه من فکر کمو اما نتوانید جه نگرانی و یا مانع به بو که اگر خراب اقدامات و اعتراضات امرو برگزار به بو روز جهانی کارگر جمهوری اسلامی 36 سال گذشته همیشه هم کاری کرده ولی امسال اقام نشینیگره که مهمتری پی تحمل کریاگه که زور مهمه و اشه لتاریخ جنبش اعتراضی و جنبش کارگری ایران بنوسره بالاخره امسال تنی دا بو که و دولت یکان و مجلس نشینکان دعوی انکر که ریجه یا مارش روژی جهانی کارگر برگزار ده در حال که بالاخره لسال 1386 بملاوه حتی به هاوکاری خودی خانه کارگر که امسال مجبور بود دواب که با روژی مارش روژی جهانی کارگر
دەوڵەت و مەجلس و خانی کاریگەریەکان هەمیشە مەراسمگەرێکی دەوڵەتیان بەرگوزار کرد و مانعی ڕێژە و مارشی ڕۆژی جیهانی کاریگەر بوون. ئەمە ئەقەمنشینیەکی زۆر مهمە کە بەم ڕژیمە کراوە. دەر نەتیجە جمهوری ئیسلامی بە نەزەر من لە مقابڵی مەوجی ئێعترازاتە، بەتایبەت ئێعترازات و تەجەمعاتێکە کە ئاشکرایە لە تەواو دنیا خەبەرگوزاریەکان و مردم شاهدن معلمین بەرگوزاریان کرد، یا تەجەمعاتێک کە چەند ڕۆژەوە بە لەبەر مەجلیسە بەرگوزار بوو. بە نەزەر من ئەمە خودی ئەمە ئەتوانێت مایە و پشتیوانی و دڵگرم کننده بێت بۆ ئەوە کە ئیمڕۆ تەسلیم گیرگێ لە هەرکوێ ئەتوانن تەجەمع بکەن و کەیفەرخواستی ڕۆژی جیهانی کارگەر ئیعلام بکەن بە هەر دەرەجێ ئەم تەجەمعاتە بەرگوزار بێ، ئیدامەی هەر ئەو تەجەمعاتە وەسیع و گسترده و تودەی گەرەسەکە لە شارەکانە معلمین بەرگوزاریان کردووە، پەرستاران بەرگوزاریان کردووە و قەرارە بالاخره ئیمڕۆ لە تارانی شا حەتی معلمین فراخانیان داوە کە راهپەیمایی بکرێ بە بۆنی ڕۆژی جیهانی کارگەرە و تەحتی عنوانی 11 ئوردیبەهشت. خودی ئەمەش ئەقدامێکی مهمە لە سەحنەی سیاسی و ئێعترازی جامعەی ئێرانە. من فکرەکەمەوە ئەگەریش بەئیسڵا ئەم ئەقدامات ئەمنیەتیە سەبەب بێت و مردم نەتوانن تەجەمعات بەرگوزار بکەن، ئەمە هێشتا شکستێکە لە کنار باقی ناکامیەکانە بۆ جمهوری ئیسلامی، بە دلیلەوە کە لە کشوەرگەری ئیستیبدادزەدە هەر ئێمە شاهیدین لە تەواو مەراسمدە ڕۆژی جیهانی کارگەرە پۆلیس و سەگ و ئەمکاناتی سەرکوب ڕژنە خیابان وە ئێرانیشا واسە، ولی لە ئێران تەفاوتێکی زۆرتری وا هەست ئەوەسە کە پێش ئەم ڕۆژی جیهانی کارگەرە تەجەمعات بەرگوزار بوو بە کەیفەرخواستی عەلەنی کارگەران بۆ دەرهاتن لە مەعیشەتی ئیسەوە بۆ بانبردنەوەی دەستمۆزدەکان، حقوق و ڕفا و مەعیشەتی مناسب و بۆ مەعیشەت و مەنزەلەت مبارزەیان کردووە ئیعلام بووە. فقط ئاکسیۆنی نەبووە، بەڵکو لە تەجەمعاتێکە کە لە چەند ڕۆژی گوزەشتە یا لە چەند سێ مانگی گوزەشتە بەرگوزار بووە، ئەمانە نیشانەی ئەوەسە کە بالاخره معلمین، کارگەران، پەرستاران و کارگەرانی بێکار کەیفەرخواستی ڕۆشتی خۆیان هەیە و ئەمە لەم قەتنامە بە تا حدودێ فرە گشت ئەم مەوادە کە لە ئێعترازاتی چەند مانگی گوزەشتە بەرپا بووە منعەکسە بووە. ئەگەر فشاری ئەمنیەتی و نەظامی جمهوری ئیسلامیش نەیڵێت تەجەمعاتێکی عەلەنی بەرگوزار بێ، بە نەزەر من ئەو وا موفق بوو، ئەو وا پیروز بوو گە تەجەمع ئێعتراز و ڕۆحیەی رادیکال و ئێعترازیەکە کە لە جامعەی ئێرانە ئیمڕۆ وجودیە و ئیلتهابێکی سیاسی و ئێعترازی وا ناو جامعە هەست شدەتی زۆرتر پەیاکە و قەتعەن ئیمڕۆ و ڕۆژ بەعدی ڕۆژی جیهانی کارگەر نییە کە تەبەقەی کارگەر معلمین و پەرستاران ئێعترازەکەن. ئەم ئێعترازە شتێکی مداومە، مرەتەبەن وجودی هەست و مرەتەبەن کەیفەرخواستە درگێ کارگەران قەدەمهاچ نەبەرەوە مەتالبات و خواستای خۆیان مەترەحەکەن. کولی ئەم فەزا بە نەزە من فەزایکە کە بە زەرەری جمهوری ئیسلامیەوە بە نەفع و ڕشتی جومشی ئێعترازی کارگەران و معلمان خەریکە تەواو بێ. نسانان یان چاڵشی پێم خۆشە بزانم لەم بارەوە با تۆجە بەم فەزا و ئەوزعاکە تایاین چاڵشی مهمی ئێعترازاتی کرێکاران و ئێعترازاتی کرێکاران کامانن؟ فعالینی کرێکاری بە دوای ئەمڕۆ ڕۆژی جیهانی کرێکارەوە ئەبێ ڕوبەڕووی کام یەک لە چاڵش و مەسایلێکە ڕوودەڕووی کرێکاران و خانەوادە کرێکاریەکانە ببنەوە؟ نظری من نەکێ لەو ئەرسا مهمانەکە ئیدامە ئەبێت و حتما موردی حمایەتی ئەم ئەفکاری عمومی لە سەطحی جەهانە و لە داخلی ئێرانە قەرارە گرێ. فعالیەتە بۆ ئازادی کارگەرانی زندانی هەرم تعداد کارگەرانە و تعدادی زۆرتر کە هان لە زندانەکانی جمهوری ئیسلامی. یەکێتە لەو ئەرسە مهمانە مەسەلەی مەعیشەت و مەنزەلەتە کە مدەتهای طولانیە شعار و پەرچەمی مەعیشەت و مەنزەلەت دفاع بۆ حقوقی مناسب و دەرهاتندا زندگی لە ژێر خەتی فەقرا و مەنزەلەت و حفظی کەرامەت و حرمەتی ئینسانەکان شتێکە عەرسەیەکی زۆر مهمی یا چالشی بینی مردم و جامعە و کارگەران و معلمانە لە تەک دەوڵەت و کلی نظامی جمهوری ئیسلامیە. ئەمانە مەسایلێکن کە ئیمڕۆ حالە جەرەیانە و ئەستیتەرین مەسەلە وەسە کە جامعە بتوانێت هەروە کە ئیعلامی کردووە
لە معیشەتی خۆی و لە منزلەتی خۆی دفاعکەوە لە مقابلی ئەم ریاضەت کەشی ئیقتصادیە و حقوقی خوارتر لە 700 هزار تمان کە چوار بەرابەر ها لە ژێر خەتی فەقرا بۆ ئەمە تەلاشکا کە لە ژێر ئەم وەزێتە بارە سەنگینە معیشەتە سەنگینە کە فەقر و فەلاکەت و گرانی و زندگیەکی نسبەتەن ڕەشی بەسەر سفرەی مردمە لە ماڵەکانە تەحملکردگە بێنە دەرەوە و ئەمە یەکی لەو ئەرسانەسە کە بە نەزەر من ئەتوانێت تودەگیر بێت هەروەها ئیسش نیشانی داوە لە ئێترازاتی معلمانە وردی نیشارەی پێکراوە و مردمی جەمەو کردووە لە ئێترازات و ئێتسابی کارگەرانە نیشان دراوە ئەمە خاستێکی ئەسلیە و مرەتەبان ئەبێ فعالینی کارگەری فعالینی ئەرسای مختلفی ئیجتماعی لەسەر ئەم مەسەلە بچن و پەرچەمی مطالباتی معیشەت و منزلەت بکەن بە خاستێکی عمومی لە سەتحی شارەکانە و بۆ ئەمە ئیقداماتێ بکەن تەجەمعات بۆ وجود بێرن و تەشەکول بۆ وجود بێرن و دفاعکن لە ئازادی تەشەکول و بەیان و خاستێکە کە موردی بە نەزەر من حمایەتی میلیۆنها نەفەر لە مردمە هیچ کەس نییە لە خانەوادێک چوار نەفەری حەتوە نەفەرێ یا دوو نەفەری بێکار نەوێت هیچ کەس نییە کە ناڕازی نەوێت لە فەقر و فەلاکەت لە معیشەتێکی سەنگین لەباری گرانیە و پێتەحمل کراوە دە نەتیجە خاستێکی عمومیە و منزلەت و دفاع لە کەرامەت و حرمەتی ئینسانەکانیش بلاخرە مەسەلەیەکە کە بە زندگی ئیجتماعی و ئیقتسادی و تەئمینی ماڵی مردمەوە لە جامعە ڕەفتی پێیا کردووە هەروەها کە ئیشارەم پێکرد ئازادی کاریگەرانی زندانی و پەیگیری ئەم مطالباتەوە سێعاوە ئەلەنیە کە لە پلاکاردەکانی ئێترازاتی معلمانە ئبراز بووە پەیگیری ئەم مطالباتە بە نەزەمەیەکی لەو عەرسە مهمانەیە کە لە ڕۆژی جیهانی کارگەرە لە دوای ڕۆژی جیهانی کارگەرە لە تەجەمعاتە بەرزە بێتەوە لە عینحاڵا ویژەگیگەرە تریش هەست لە زۆربەی زۆری مەراکزی کارگەریە چەند مانگە حقوق پەرداخت نەبووە ئەمە هەمیشە مطالبات و خاستێ بووە کە کاریگەران لە هەر ئێتساب و تەحەسونێکە مەترەحیان کردو یا ئیمەنی محیتی کار یا دفاع لە ئازادی تەشەکۆل یا ئەو عەرسە مهمانەکە لە خاستی معلمانە و ئەفزایشی حقوق بۆ تەحسیلی ڕایگان بۆ بەرگری کردن لە خصوصی کردنی مەدارس بۆ ئێرتقا و کەیفیەتی تەحسیل و ئامۆزش و پەرۆرش لە سطوحی مختلفە ئەمانە مطالباتێکە کە فەقەت لە کەیفەرخاستی ئیمڕۆی ڕۆژی جیهانی کارگەرە ئەلام نابێت بەڵکو لە توولی چەند ساڵی گذەشتا و لە توولی چەند ماهی گذەشتا مرەتەبەن شعار و مطالباتێ بووە کە لە تەجەمعاتە ئیشارەی پێکراوە لە قەتنامەکانە قەراعەت بووە و تەقریبەن کولی ئاحادی جامعە میلیۆنی لە ئێرانە لەم ئێترازاتە مطالعەن بەم مطالبات و خاستگەرە ئاشتا بە نەزەر من ئەمانە عەرسەگەرێکی مهمی ئێترازین لەناو جامعە و فعالینی کارگەریە توانن لەم وەزیەتە بۆ ئیجادی تەشەکولی سەراسەری بۆ فراخان بە تەجەمعاتی گەورەتر و بۆ حمایەت لە تەجەمعاتی معلمان هەروەها معلمان حمایەت بکەن لە ئێتساب و تەجەمعاتی کارگەران بە نەزەر من ئەمانە عەرسەگەرێکە کە ئەڵبەتە امیدوارم بتوانین لە بەرنامەکە ترا بە تەفسیر لەسەری قسە بکەین و شرایطێکی مهم و کاملان متەفاوت بە نسبەتی ساڵهای پێشوو بە وجود هاتووە بەر مەتنی ئەم ئێترازاتە ئەلەنی و ناڕەزایەتیە تودەی و ئەلەنیەوە لە جامعە وجودی هەست نسانە دنیان بە منەڵێن 5 دەقیقە وەختمانەوە بەڵام پێم خۆشە سوالی تریش بپرسم لەسەر خودی ئەم قەتنامە بە نەزەر منیش یەکێک لە مهمترین پێشڕەویەکانی جنبشی کرێکاری ئێرانە بەڵام پێم خۆشە بزانم پێتان وایە چەندە ئیمکانی پێگیری مطالباتی ناو ئەم قەتنامە لەلایەن نە تەنیا خودی ئەم تەشەکولانەوە کە ئیمزای خۆیان ناوەتە پای ئەم قەتنامە بەڵکو لەلایەن کولی کرێکارانەوە لەلایەن ئەمڕۆی کە لە شعارهای مهم ناو هەر ئێعتراز و مبارزەی کە ئەبینین کرێکار معلم پەرستار ئەتحاد لەناو ئەم تەشەکولەلا چەندە ئیمکانی پەیگیری ئەم قەتنامەیە هەیە و یا ئەگەر ئیمکانی نییە موانع و مشکلات چی توانێ ببێت قەتعەن موانع و مشکلات ناو ئێترازاتی معلمان و کارگەرانە وجودی هەست گرایشاتێکی ڕفۆرمیستی یا محافزەکار وجودی هەست کە ئێمە لەم فرسەتە
نمانتوانی اشاره پێکەین، ولی خودی موادی ام قطنامه و ام حب ماده و دروس بوگا به نظر من کیفرخواستی جنبندی اعتراضاتی مدت های گذشته چرمان گذشته معلمین و کارگران و پرستاران کلم قطنامه جنبندی بوده، وگرنه هیچ کام مادگران یکا نا آشنا به بو مردمی ایران و مردمی شارکانی کردستان و معلمین و بو کارگران و بو پرستاران کلی ام مواد ام چگرا ولی را اشاره پکرا ولم حب ماده قطنامه جنبندی مطالباتی که تجمعاتی که مختلفه به کرات اشاره پکرا و مرتبا تکرار بود. در نتیجه معنی او که خاستی مشترک بید وجودی نیه، اما خاستی مشترک پیگیری خاستی مشترکی نوع اعتراضی جامعه است که کارگر و معلم و پرستار و کل جامعه لبرگره. مهم او است که چه رگ حلگره ام قطنامه توانه چه هنگاوگره رو به برترو با او که بتوانن امانه تبدیل کن به مطالباتی که تودهی تر و کلی جامعه در شارکانه بین پشتی مطالباته در روشی که معینه اعتصابی که سراسری تجمعی که سراسری لکلی شارکانه به وجود بید و دولت و دستان نهادهای امنیتی فلج بن لمقابلی اقداماتی که گسته درتر و تا ایسوا وجودی است ام نظام روبه روبه مهم اوسته که بو اوچ کاری کردی و گنا ام قطنامه به نظام هر وال اول برنامه کو اشارم فکر اقدامی که زور مهمه خودی اما اکسیونی که مهم بو در روشی جهانی کارگرا موفقیت بو بندگره و یا او مطالبات او که پرخواست کرد که لیرا اعلام کرا و کلی مطالبات کرد که چند مانی گذشته مرتبا تکرار بو تبدیل بو به خاستی عمومی تر و همگانی تر ناو جامعه و معلمین و کارگران و پرستاران. ولی مهم اوسته بر متنی ام پیش روی واکراوه فعالینی کارگری، فعالینی معلمین و فعالینی پرستاران چون اتوانن کانونگری هماهنگی به وجود بیرن و هاوکاری و اتحاد و همبستگی که زورترا بتوانن مطالباتی جامعه برو پیش بود. به طور واقعی صحنه سیاسی اعتراضی که آواره وقتی تجمعی معلمان با وجوده وقتی معلمان لجه که تجمع کن ایتی مردمی شاد و فعالین کارگری اتوانن بر اساس ام قطنامه پرچمی خویان برزو کن ولو تجمعه نسان اردین اگر بتوانی جمله آخرت بلی ممنون بم ممنون یک دیخ اتوانید دلگرمی که زورتر با تجمعاتی که سراسری تر با وجود بره. زور سپاس نسان نردنیان جرک تر اولی منگیمه روژ جهانی کارگرید پی تبریک علمو ممنون با بشتری لما منیش هر وابه او با عور صحر تشکر کم و تبریکش بله بینرانی عزیز و خوشویست جرکی تر اولی منگیمه روژ جهانی کرکار به همو ایوی کرکار و زحمت کش تبریک علمو هی و دارم امرو توانی بهتن جرکی تر اعتراض و ادعانا ما يخوتان عليه وضع موجود عليه فقر وفلاكة وقراني وبيكاري بدولته السرمايه داران ورجيمي زدي كريكاري جمهور الإسلامي نشان دابت خوش ويستان خوش حالبم فيلمو أخبارو عكسو هرشتكتان لا اعتراضاتو مبارزاتك نتنيا أمرو ببوني رجي جهاني كريكارو بلكو لهر عرسك فعاليتو جياني رجانتانا هيا بوماني بنيرن لسر او ایمیل و تلفن و رگهای مختلف و مطمئن زورک لیه و کسانی که ناسن لدروی ولاد اما ام تریبونه تریبونی ایوی کرکار و زحمت کشه علیه نظم موجود علیه رژیم اسلامی لگل هاوکارم سحری تیم تا برنامه کتر هیوام شادی و خوشی تانه.